سلاوتان لێبێت. لیژنە هاوبەشەکانی قایمەقامیەتی قەزای سۆران لە ئەنجامی گەڕان و پشکنینەکانیاندا لەم هەفتەیە دەستیان بەسەر ژمارەیەک ئامێری vape داگرتووە کە یەکێکە لە هەرە مەترسیدارەکان کە جگارەی ئەلیکترۆنی پێدەگوترێت. لێرە هاتوون بۆ ئەوەی کە تەواوی ئەو vape انە لەنێو ببەن. لیژنە هاوبەشەکانی قایمەقامیەتی سۆران کاک وەفا سەیدخان لەم لیژنەیە کارەکات بزانم لەو هەفتەیە دەست بەسەر چەنددا گیراوە و چۆنە بڵێم شێوازی لە ناوبرنەکەی ئەگەر بۆم باز بکەیت چۆنە لێرە چۆن لە ناو؟ بەڵێ، پێشەکی بەخێر بێن، بەخێراتنی هەموو بینەرانی page ی زاری کرمانجی دەکەین. وڵی سەبارەت بە ناوبردنەکەی ئێمە بەکو ڕۆژانە دەرچوونمان دەرچوون بۆ ناو بازاڕ، لەم مانگە پیرۆزەدا زیاتر تەرکوزمان لەسەر شیرینیمەنی و خواردەمەنیەکان زیاتر بوو، بەڵام چوونە شوێنێک ئەو vape ەمان دیت، vape ە بڕەکە کەشی کەمیەکەشی زۆر بوو، 438 دانە بوو. بۆیە دەست بەجێ دوکانەکەمان لێک شوێن بوو لێک شوێن بوو، بۆیە دەست بەجێ ڕێکاری یاساییمان گرتە بەر و دوکانەکەمان قەپات کرد. دوکانەکە و ئەمڕۆکەش بە ئامادەبوونی نوێنەری داواکاری گشتی و تەمامی ئەندامانی لیژنەی پشکنین و چاودێری بازاڕ لەناوی دەبەین. پەیامت چییە بۆ هاوڵاتیان، بۆ کەسانێک کەەوە بە ئەو جگەرە ئەلیکترۆنیە بەکار؟ وەڵای پەیامم ئەوەیە هیوادارم خەڵک ئەوەی بەکار نەینی و ئەوەی کە زانیاریشی لە شوێنێک دەفرۆشێ لیژنەکانی چاودێری بازاڕ ئاگادار بکاتەوە بتوانین دەست بەسەردا بگرین، چونکە قەدەغە کراوە. دەست خۆش. سەرچاو بەخێر بن. بەڵێ، vape یان جگەرەی ئەلیکترۆنی ئامێرێکە بۆ هەڵمژینی هەڵمی بەرهەمهاتوو بەکاردێت کە بە گشتی نیکۆتین، خۆشکەر و کیمیایی تری تێدایە. بەراورد بە جگەرەی ئاسایی vape شلەمەنی گەرم دەکات بە e-liquid بە بڕی سووتانی تووتن. چەند خاڵێکی گرنگ دەمەوێت باس بکەم. vape ەکان لە شێواز جیاواز دەردەکەون، ئەوانەی ئێستا لێرە دەستیان بەسەردا گیراوە. لە ڕووی نرخەوە من قسەم لەگەڵ لیژنەکان کرد، ئەوان زانیارێکی ئەوتوان نەبوو، بەڵام بەپێی ئەوەی کە پێشتر ئێمە راپۆرتمان لەسەر ئەم بابەتە کردبوو، نرخی هەر یەکێک لەو جگەرە ئەلیکترۆنیان لە 10,000ەوە دەست پێ دەکات تا 50,000 دینار. ئەمڕۆش نزیکەی 500 دانە دەستی بەسەر داگیراوە لێرە لەلایەن ئەم لیژنانە کە نوێنەری داواکاری گشتی، پۆلیس، ئاسایش، تەندروستی، هەموو ئەوانەی کە ئەرکی چاودێری بازاڕیان هەیە لێرە ئەمڕۆ ئەم vape انە لەناو دەبەن. ئەمە بوو کۆی ئەو گفتوگۆ و باسا و ئەو دیمەنانە کە لەگەڵ لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سۆران ئەمڕۆ ژمارێک vape کە نزیکەی 500 دەبوو دەستی بەسەردا گیرا و لێرەش لەناو دەبردرێ بەم جۆرە. بەڵێ.